ئێرە ئەلس ئایلندە لە نیویۆرک، دەروازەیەک لە نێوان ڕابردوو و ئێستا. دوو دیمەنی جیاواز، دیمەنی وڵاتێک کە دەرگای واڵا بووە بۆ کۆچبەران. لێرەوە 12 ملیۆن کۆچبەر پێشوازی لێکراوە. ئێستاش بووە شوێنی گەشتیاران. گەڕانەوە بۆ چیرۆکە جۆراو جۆرەکانی ئەو کۆچبەرانەی بۆیان هەڵکەوتووە لە ئەمریکا بگیرسێنەوە. دوورگای ئایلاس پرە لە جم و جۆڵ دەبینی کە چۆن خەڵکان هاتن بۆ ئەمریکا. هەروەها ئەوەی جێگای سەرنجا کە چۆن کۆمەلگایکی یەگرتوو پێکاتووە کا خەسڵەتی خوان هەیە. ئەوانەی مێژووی هاتنەکان دەگەڕێتەوە بۆ سەرەتای سەدەی بیستەم. دوای ئەو مێژووە تێکەڵاوی کۆمەلگای ئەمریکی بوون، سەردانیشی گرنگ بوو. دوورگەکە وەک خۆیەتی. گەشتیارەکان سەرسان دەکا بەو پێکەرە هوەریانەی باس لە لێکدابڕان و گەیشتنی خێزانەکان دەکا بە یەکتری. سواربوونی ئەو کەشتیانەی ڕۆژگارێک پڕ بووە لە کۆچبەر و ئێستاش پڕە لە گەشتیاری حەساوە. خەڵکێکی زۆر لە هەموو جێگایە کۆ لە تەواوی جیهاندا دێن بۆ ئێرە. هەموو نەتەوە و ئاینە جیاوازەکان دێن بۆ سێرکردنی جوانترین مۆنەمێنت و هەروەها سەردانی پەیکەری ئازادی دەکەن. نێو شاری نیویۆرک ڕەنگ و ڕوخساری جیاواز وەک هەموو شارێکی تری ئەمریکا دەبینی. دوورگەکە لە نێو شارەکەدایە و کەوتووەتە خواری و خۆرئاوای ناوچەی منهاتن، دڵە زیندۆکەی نیویۆرک. ئەو شەقامەی بەردەوام لە جم و جۆڵدایە. هەرچی ڕووبکاتە نیویۆرک دەبێت سەر لێرەش بدات. لە نێو چالاکیەکانی ئەم شەقامە پەیکەرەکەی ئازادیش بەردەوام بەپێوە وەستاوە. پەیکەری ئازادی یەکێکە لە دیارترین هێماکانی جیهان. ئەو زۆر گرنگە هەم بۆ ئەو خەڵکەی کە دێن بۆ ئێرە و هەم بۆ ئەو کەسانەش کە هەرگیز ئەو دەرفەتەیان نابێت لە نزیکەوە بیبینن، بەڵام هەبوون و هێمای زۆر گرنگە بۆیان. ئەمە سیمبولێکی جیهانیە بۆ ئازادی، بۆ هیوا، و جارێکی تر ئەمە بەشێکە لە ڕۆڵی ئێمە بۆ توێشکردن و پێکەوە سەر و سەوداکردن بۆ گۆڕانی واتای ئازادی. گەورە شاری نیویۆرک لە نێو ڕۆحی سادی باڵەخانە هەوربڕەکان، جم و جۆڵ و زیندوێتی شارەکە گەرمیەکی داوە بە جووڵەی هەموو شۆکەران. یەحیا بەرزنجی دەنگی ئەمریکا، نیویۆرک.